سڵاو ڕێز خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بن بۆ ئەڵلقەیەکی نوێی پرۆگرامی سفر یەک ژیری ئەمڕۆ 27 مانگی دوی 2026 خۆم بە خۆشحاڵ دەزانم دوایین ئەڵلقەمانە لە مانگی دوو هەفتەی داچینە مانگی سێ کە نزیک دەبینەوە لە جەژنی ڕەمەزان ئەروە لە نەورۆز و لە بەهار مانگێکی خۆش دەبی انشاءاللە و ئەم هەفتەیە هەفتەیەکی گەورەیە ئەم هەفتەیە هەفتەیەکی گەورەیە لەبەرەوە یەک بڕیارم داوەکەی دی ڤیددیو زیاتر لە یوتیوب بڵاو کەمەوە دووەمیش یاری Resident Evil Requiem مان لە channel دەست پێ کردووە زۆر زۆر سپاستان دەکەم کەەوە بچم بینەری ڤیددیوەکە بن لایکی بکەن وەکو support ێک بۆ ئەوی بەردەوام بم و خۆم بە خۆشحاڵ دەزانم کە ئەڵقەی ژمارە 294 سفرێک ژیری تۆمار دەکەین ئەمڕۆ بابەتی زۆر سەرنجڕاکێشمان هەیە لە هەبوونی هەواڵی نوێ لەسەر یاریی نوێ PlayStation بەرواری یەکێ لە یاریەکانی PlayStation ئاشکرا دەکرێت ئاشکرا کرا بە شێوەیەکی فەرمی وەروەها سەرۆکی کۆمپانیای Xbox لە کارەکەی نەما کەسێکی دیکەمان هەیە و هەواڵی GTA ششمان هەیە like subscribe لە بیر نەکەن با دەست پێ بکەن. خۆشەویستانم دەربارەی نرخی یاریەکان لەم هەفتەیە لەلایەن All For Less نرخەکان بەم شێوازەیە یاری Resident Evil Requiem ئێستا بە active ی PS5 بە 55 هەزار وەری دەگری لەناو account بە 45 هەزار دینار لەسەر Xbox بە 6 هەزارە full account بە 95 هەزارە لەسەر Switch یش بە 50 هەزار دینارە کە یاریی نوێ بێگومان ئێستا توانە بە خۆتان تاقی کەنەوە لە ڕێگەی All For Less یار Resident Evil Raccoon City بەشی دووەم سێم بە هەزانترین نرخی تەنیا 12 بۆ 15 هزار دینارە Red Dead Redemption 2 نرخی تەنیا 8000 Hogwarts Legacy Deluxe ەکەی بە 10000 دینار یاخود 8000 GTA 5 بە 8000 PlayStation Plus Deluxe ی 12 مانگ واتە هەموو یاریەکان لە خۆ دەگرێت جگە لە streaming هەرناوە account 50000 هەرزانترین نرخیشیان سە PS4 بە 25000 extra ی سێ مانگی توانی بە 15000 دینار وەری بگری Deluxe ی سێ مانگی بە 200 دینار وەری بگری تقریبان بێگومان هەموو شتەکانی دا جگە لە streaming جگە لەمانە هەر یاریەکەت دەوێت یاخود هەر یاریێک pre-order بکەین تا بچ Resident Evil ە God of War هەر شتێکی نوێ هەیە لەلایەن All For Less توانی بە ئاسانی وەری بگری سپاس بۆ All For Less بۆ سپۆنسەری کردنی ئەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. سەرەتا Resident Evil Requiem هەفتەی ڕابردوو وتم من نمرەکەی نێوان 77 بۆ 85 86 88 بوو زۆر زۆر خراپ نەبوو ینی پێشبینیەکەم زۆر زۆر خراپ نەبوو بەڵام ژمارەکە زۆر زۆر باشە بێگومان بێگومان باشترین نییە نایەبەکان نییە نەوەتەکان نییە هاوشێوە یاریەکانی ڕابردووی Metacritic کە لە تۆپەکانە بەڵام هەشتاوە ژمارێکی زۆر زۆر باشە لە سەردەمی ئێستا یاریەک بەرەستی بێنە هەرچەندە هیوام دەخواست کەوا زیاتر بەرز بێنێ نمونە بەلایانی کەم نەوەتی بەرزێناوە بەڵام هەشتاوەشی زۆر زۆر باشە بەگشتی من نزیکەی کاژمێرێک و نیو یاریەکەم کردووە زۆر تاوەکەسە زۆر زۆرم بەدڵە gamer انی زۆر زۆریان بەدڵە لایەنە ترسناکەی کە لە گرێس دەیبینی لایەنە ئاکشنەکەی کە لە لیۆن گاردیەم کەنەدی دەیبینی هەر هەمووی ناوازەیە یاری زۆر زۆر بە چێژە تکا دەکەم هیوادارم بچن سەیری بینەری ڤیددیوەکە بن بۆ ئەوەی ڤیددیوەکە زیاتر active بێ و channel ەکە زیاتر ببوژێتەوە بەڕاستی زوگە active ی channel زۆر زۆر دابەزێ لە بۆ ڤیددیو gameplay تەنیا سفرێک ژیریم بڵاو دەکردەوە چەند نەمێژە بۆیە هیوادارم بچن پاڵپشتی ڤیددیوەکە بکەن و share ی بکەم وەروە لە هەفتەی داهاتوو یاریێک بڵاو دەکرێتەوە بە ناوی Lysara Lysara Summit Kingdom دەڵێن یارێکی قورسی city building ە هەی دروستکردنی شار و شتانەیە لەسەر چیایەک کە دەوی بەردەوام ئەم شارەکە گەورە بکەی و هەم دانیشتوانەکە بپارێزی بەر ڕێگەی یاریکردنەوە شتانە و هەم لە هەمان کاتیشدا دەبێ ئاگداری ئەوە بیکەلوانێ بەفر بکەوێ بکەوێتە خوارەوە بەرد بەر بێتەوە یاخود تووشی ڕووداوی سروشتی بی بڕیار لە هەفتەی داهاتوو لە early access early access بێت یاریەکە بە فەرمی بڵاو بکرێتەوە وەروە لە هەفتەی داهاتوو ئەو یاریە کە لە ماوەی ڕابردوو لە State of Play ئاشکرا کرا Legacy of Kain Defiance Remastered بەشێکی فەرمی بڵاو دەکرێتەوە بەشی سێم یاری Legacy of Kain ە remaster کرێ لەسەر تای پلاتفۆرمەکان بەردەست دەبێت هەر لە هەفتەی داهاتوو یەکێ لە یاریە گەورەکانی PlayStation کە لە مێژە PlayStation کاری بۆ دەکە چەند جارێکی دواخراوە یاریی نوێی کۆمپانیای Bungie یە دروستکەرانی یاری Halo ی ڕەسەن واروەها یاری Destiny بەشی بەشێکی هەنێک بەشێکی نوێی Destiny بەڵام ستایلێکی هاوشێوەی Destiny یان هەیە بەڵام بە یاریەکی دیکە بە ناوی Marathon کە پێشبینیەکان وان یاریەکە زەبەلاح بێ بەڵام یاریەکە تەنیا multiplayer ە بێگومان shooter ی extraction یشە PvP PvE ە بەم شێوازەی یاریەکە survival extraction ە هەفتەی داهاتوو بەردەست دەبێت بەڕاستی ئەو جۆر یاریانە بۆ من نییە بەڵام سەیری نمرەکان دەکەین هەفتەی داهاتوو بزانین هەفتە بۆ هەشتا بێ پێم وا بێ دەبێت یاریەکان کەوا کاتی دەمێنێتەوە. بەڵام ئەگەر هەفتا بەخوارد بەدەست بێنێ و gamer ان بەدڵیان نەبێ باوەڕ ناکەم بمێنێتەوە so بزانین چ ڕوودەدا. هەفتەی داهاتوو یاری Planet of Lana بەشی دووەمی Planet of Lana بڵاو دەکرێتەوە بەش یەکەمی بەڕاستی من زۆرم بەدڵ نەبوو بەشێکم کرد زۆرم بەدڵ نەبوو بەڵام بەشی دووەمی ئەنی gamer ی خۆی هەبوو هەواداری خۆی هەبوو بۆیە دڵخۆشم بۆ کەس و هەوادارانە بەشی دووەم دروست کراوە کە بڕیار لە هەفتەی داهاتوو بڵاو بکرێتەوە کە دەڵێن هەندەشتی نوێمان زیاد کردووە و و هەر لە هەفتەی داهاتوو یاری WWE 2K26 بڵاو دەکرێتەوە یەکێ لە یاریە هەرە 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 بەناوبانکان لە هەموو جیهان دەزان لە بەچ بەناوبانگە لە بەر WWE چکە لە بەناوباکترین زۆرانبازەکان لە جیهان ئەم ساڵ چەندین شتیان زیاد کردووە بە قسەی خۆیان ئەو ساڵان ڕابردوو نابی عەلەسەس ئاوشتانە زیادیان کردو تەنیا لە دەرەوەی یاریگا دەروی حلبەکە مەدانەکە هەندێک شوێن هەیە تایم بەناویدا بڕۆی یا شێوە یاریەکانی 2K کە لە NBA زیادیان کرد کە زۆر بەدڵم نییە لانە فیفا ساڵ شتێکی لەو بابەتە ئەنجامدا بەس مهم واروە update ێکی نوێش لە بۆ یاری God of War ی Sons of Sparta بەردەستە update ەکە هەم هەندێک کێشەی مەشاکیل یاریەکە fix دەکات لە ڕێگەی update ەکە ئەوام challenge ێکی نوێشی بۆ زیاد کرا بە ناوی The Pit کە challenge ەکە دەڵێ challenge ێکی قورسە دەتوانانی ئەنجامی بدەیت کاتێکی دیاریکراوت هەیە و دەبێت score ە بەدەست بێنی و دەبێت شەڕێکی زۆر زۆر گەورەش ئەنجام دێت چ بە تەنێ دیکەی چ بە co-op دیکەی دەتوانانی ئەنجامی بدەێت وەرە یاریەکانی PlayStation Plus لە بۆ مانجی سێ March ئاشکرا کران چوار یاری لەخۆ دەکرێت یاری PGA Tour 2K25 واتە یاری گۆڵفەکەی 2K لە یاری Monster Hunter Rise یاریی Monster Hunter ە بەناو بانکترینیان نییە بەڵام هەر خراپ نییە Slime Rancher 2 کە نازانم چییە لەگەڵ Elder Scrolls Online Collection Gold Road هەم یاری Elder Scrolls Online ە و هەم collection ی Gold Road Gold Road دەکاتە چەندین شت لە خۆ دەگری پێم وابی لە مانگە مامناوەندە مامناوەند بەرەو خوارەوەی نەک مامناوە بەرەو سەرەوەی لە برەوەی okay NBA کە گۆڵفەکە maybe خۆشببی چێژی لێوەر بگری بەڵام ئاین دیکە نازانم بەڕاستی زۆر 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 شتی باش نییە. بێ بەسەر هەواڵەکانی Xbox و لە هەفتەی ڕابردوو بەڕاستی shock surprise و تەقینەوە ڕوویدا هەر لە ناکاو مایکرۆسۆفت بە فەرمی ڕایگەیاندکەوە سەرۆکی کۆمپانیای Xbox فیل سپێنسەر لە کارەکەی دوور نەخرێتەوە بەڵام step down دەبێتە تەقاعد دەبێ retire دەبێ خانەنشین دەبێ لەگەڵ سارا بۆند کە سەرۆکی Xbox بوو ئەویان ئەویش بە هەمان شێوە لا دەچێ لە شوێنی ئەو مایکرۆسۆفت کەسێکی داناوە بە ناوی ئاشا کە بەرپرس بووە لە بەشی AI لە ناو مایکرۆسۆفتی پێی بەشی بزەبت Core AI ەکەی ئەزە بەشەکە لە ناو AI مهم ژیری دەستکردی مایکرۆسۆفت ئەویان کردوێتە CEO ی Xbox یاخود بەڕێوبەری گشتی یاخود بەڕێوبەری جێبەجێکاری مایکرۆسۆفت Gaming و Xbox شتەکە لە ناکاو ڕوویدا ڕێک لە دوای ئەوەی کە من ئەڵلقەی ئەڵلقەی بەرنامەم دوێ هەفتەی ڕابردوو جمعاکە بڵاو کرد دەنگۆیەک هات بەڵام بەرنام بڵاو کرد بۆی نەمتوانی ئیشێ سە بکەم دووشەمە بۆ فەرمی و سپەنسەر بە فەرمی ڕاگەیاند کە بەڵێ ئەو لە کارەکەی نەماوە و خانەنشین بووە جا پێشتر فیل سپێنسەر چەند جارێکی دیکە باسی ئەوەی کردووە کە دەیەوێت خانەنشین بێ بەڵام هەرگیز نەیوتووە واوە زوو تەنیا وتوویەتی کە تەمەنم زۆر زۆر گەورە بیت تاقەتی یاریکردنم نەمێنێ تاقەتی کارم بەیەکەوە نەمێنێ لە یەک کات دەنەتوانم هەرچی بکەم ئینجا خانەنشین دەبم بەڵام چی ڕوویدا هۆکارەکە چی بوو هێشتا بزەبت بە دروستی نازانین تەنیا ئەوە دەزانین کەوا ئەو کچەی کە هاتە شوێنی فیل سپێنسەری ناوی ئاشا شارمایە دەبێتە بەڕێوەری گشتی هەموو پلتفۆرمەکانی Xbox و قسەی یەکەم و کۆتایی ئیدی ئەوە و لە تۆ social media زۆر بەناوبانگ و active نەبوو بەڵام لەم هەفتەیە account ێکی کردێتەوە دەستی پێکردووە سەرەتا پۆستەکانی بیدایەتی هەمووی خۆشەویستی نیشاندانە بەرامبەر gamer انی Xbox ی دەڵێ من سێ کارم هەیە سێ مهنەم هەیە یەکەمیان گەڕانەوەی Xbox ە دووەمیان گوێگرتنە لە جەماعەتی Xbox بزانام چیان دەوێ و سێمیشیان ئیدی بەرەو پێشچوونی Xbox ە وەروە خەڵکەکی زۆریش پرسیاری ئەویان لێکرد کە ئایا exclusivity لە ناو Xbox دەمێنێتەوە یاخود نامێنێتەوە تا یاریەکان تایبەت دەکەنەوە بە Xbox وەکو جارانیان هەروەکو ئێستا لەسەر تا پلاتفۆرمەکان بەردەستی دەخەن ئەو وتی بە شێوەیەکی دیبلۆماسی و شێوەیەکی سیاسی جوابی داوەتەوە نەک بە شێوەیەکی ڕاستەوخۆ دەڵێ دەبێ بیر دەرێت سەرەتا دەبێ ئێمە تەمشا بکەین بزانین ئەو بڕیارە بۆچی دراوە و تاوەکو ئێستا metric ەکان چۆنە واتە ژمارەکان چۆنە لە قازانجی Xbox یانە زەرەری Xbox ە multi platform بۆ دەڵێ ئەمە پلانەکەیە تا ئەو کاتێک کە ئەمە چی دیکە پلانەکە نابێ واتە نەدەڵێ بەڵێ نەدەڵێ نەخێر دەڵێ سیر دەکەین بزانین مەبەستەکەی ئەوەیە ئەگە پارەیەکی خیال لە بۆ Xbox کۆ دەکاتەوە بێگومان مایکرۆسۆفت ڕێک بە خۆی نادا واز لەو شتە بێنێ وەروە شتێکی دیکە شێ دەمێ ئاماژە بکەم کە. هەر لە چەند چەند ڕۆژێک دوای خانشین بوونی ئێکس بۆکس خانشین بوونی فیل سپنسەر دیارە حەفلەیەکیان بۆ ئەنجامدا هاتە stage ی ئەو حەفلەکەی خۆیان فیل سپنسەر پیرۆزبایی لە ئاشای کرد پیرۆزبایی لە ئاشای کرد کە پۆستە نوێیەکەی وەرگرتیە مات بوتی وەکو بەڕێوبەری ستودیۆکانی ئێکس بۆکس هەر ماوەتەوە فیل سپنسەر نزیکەی زیاتر لە 25 ساڵ نزیکەی 30 ساڵ ناوە ئێکس بۆکسە ئیدی ئەوە دوایین دەرکەوتنی فیل سپنسەر بوو وەکو سەرۆکی ئێکس بۆکسوانە ئیدی نەما. دەمان زانی کەوا فیل سپنسەر چییە چۆنە کاتی خۆی چۆن ساڵ ئێکس بۆکس و زۆر شتی باشی کرد بەڵام بە گشتی نەیتوانی ئیداری ئێکس بۆکس بدە بەو شێوەیە کە بتوانێت ڕکابی پلیستشنی پێ بکات نیتندۆی پێ بکات بۆیە لە کۆتاییدا ئیدی هەموو شتێکی کردە multi platform بەڵام جگە لە فیل سپنسەر سارا بۆند کە هات بۆ شوێنی فیل سپنسەر لە ناو ئێکس بۆکس پۆستێکیان پێدەچووکە پۆستێکی بۆ داتاشرابێ واتە پۆستێکی بۆ دروست کرابێت بەس لەبەر خاتری ئەوەی کەوا ئەجا یان فیل سپنسەر کەیف پێاتیان یان لەبەروی ئافرەتی ئافرەتە و دووەم ڕەشپێستە لە ئەمریکای ئەو جۆرە کەسانە دەکرێنە بەرپرسۆشتانە بۆ ئەوی بڵێن okay ئێمە لەگەڵ جەماعەتەکەی دەگونجین ئەمە لەگەڵ ئازادیمان هەیە و ئازادی ڕادەربڕینمان هەیە و و دادپەروەریمانە لە شوێنی کار خۆ زانم مەبەستم چییە بەڵام بەگشتی خەڵکی ناو ئێکس بۆکس کارمەندەکان لە سارابۆن ڕازی نەبوون بۆیە سارابۆن لە دوای فیل سپنسەر یەکسەر دەرچوو لەبەرەوەی چەند معلوماتێک بڵاو کرایەوە لەسەرەوەی کە سارابۆند ئەو چەند ساڵ لە ئێکس بۆکس بۆ یاخود بەڕێبەری ئێکس بۆکس بۆ چی کردووە دەڵێ کاری ئێکس بۆکس ئەنیوێر پلانی سارا بۆندی بووە کە مایکرۆسۆفت پلانێکی هەبوو وتی this is an Xbox this is an Xbox یاخود Xbox Anywhere دەڵێ ئەو دوو ڕکلام و مارکێتینگە ئەو دوو پلانە پلانی سارا بۆندی بۆ نەک فیل سپنسەر هۆکارەکەش چییە هەموو شتێکی کرد بۆ ئێکس بۆکس تەنانەت مۆبایلشی کرد بۆ ئێکس بۆکس کۆمپیوتەریش کرد کە ئێمە قەشمەرمان پێدا وەکو gamer لەبەر پێمان وایە ئێکس بۆکس console ێکە دەبێ دای بنێ و کاری پێ بکەیت نەک PC ئێکس بۆکس نییە پلەیستەیشنیش ئێکس بۆکس نییە مۆبایلیش ئێکس بۆکس نییە شتێکی بەمانای هەمووی پێ بڵێ ئێکس بۆکس وە دەڵێ کاربندانی ناو ئێکس بۆکس بەو شتەی زۆر تووڕە بوون و پێیان وابوو سوکایەتیە بە براندی ئێکس بۆکس تەنانەت دەڵێ دەنکە دەنگۆیەکان بڵاوبوونەوە کە فیل سپنسەر تەقاعد دەبێت سارا بۆن دەڵێ هەر لە سەرتاوە یەکسەر ئاگوتی okay منیش دەگەڵ دەڕۆم لەبەرەوەی دەزانێتەوە پاڵپشتی گەورەی سارا بۆندی لەناو کۆمپانیا ئێکس بۆکسی فیل سپنسەر بووە کە فیل سپنسەر نەمینێ بێگومان سارا بۆندیش دەڕوا لەبەرەوەی ناتوانێت دەرەقەتی ئەو هەمە کارمەندەی ئێکس بۆکسی بێت کە کەیفیان پێی نایە دەڵێ چەندین کەسایەتی یاخود کارمەند ژەناو ئێکس بۆکس دڵخۆش بوون و هەستیان بە ئاسوودەی کردووە کەوا سارا بۆند کارەکەی خۆی بەجێ هێشتووە بەڵام لە کۆتایی ڕۆژەکەی نازانین بڕیارەکە چێ دایتی ئایا مایکرۆسۆفت دایتی فیل سپنسەر و سارا بۆندی دوورخستەوە خوێنێکی نوێی هێناوە کەسێکی نوێ هێناوە بۆ ئیدارەی ئێکس بۆکس بکە یانیش هەر بەخۆی فیل سپنسەر لە پلانی بووە تەقاعد ببێ بەڵام من وەک خۆمەک پێم وایە ئەگە فیل سپنسەر پلانی بووبێ لە ماوەی دوو ڕۆژ یەکسەر ئیعلان ناکرێتەوە واز دەینێ ڕۆژی پاش یەکسەر بەبێ خوا حافیزێکی جوان یەکسەر واز بێت تەنیا تویتێکیان بڵاو کردەوە لەبەر یاخود خۆی تویتێکی بڵاو کردەوە من پێم وایە ئەگەر خۆی پلانی هەبوایە بە شێوەیەکی باشتر خواحافیزی دەکرد بەڵام شتێک ڕوویداوە ناو ئێکس بۆکس نانێ ژمارەکان باش نەبوو بێ یاخود ئەو هەموو پارەی سەرفیان کرد چەند ساڵ ڕابردوو گەیشتونەتە شوێنێکی خراپ چکە دەزانین کە ئێکس بۆکس بۆچی بەم شێوازە خراپ بوو بەم شێوازە تێک چوو هۆکارەکە بێگومان کڕینی ئاکتیڤیژن بلیزار بە 70 میلیارد دلار پارێکی خیالیان سەرف کرد و بە ئاسانیشەوە پارەیە بێگومان نایەتەوە هەر قسەکردە سەر ئەو بابەتەش یەکێ لە دروستکەرانی ئێکس بۆکسی ڕەسەن واتە ئەو کەسان یەکێ لەو کەسانی کە براندی ئێکس بۆکسی لە سەرەتاوە دروست کرد دەڵێ تۆزێک گومانی هەیە لەم گۆڕانکاری ناو کۆمپانیا ئێکس بۆکس و مایکرۆسۆفت ئەنجام دراوە دەڵێ ئەمە کۆتایی سەرەتای کۆتاییە بۆ ئێکس بۆکس و ئیدی لێرەوە خۆری ئێکس بۆکس ئاوا دەبێ لەبەر چش ئەو قسەیە دەکات لەبەرەوەی دەڵێ بەکارنانی ژیری دەستکرد یان ئەو کەسێک کە هێناویانە عاشقی ژیری دەستکردە یاخود بەکار بەکە ئەوەیە بەرپرس بووە لە بەکارهێنانی ژیری دەستکرد ناو مایکرۆسۆفت ئیدی ئەم عقڵاتە سپنێ بڵێ من gamer م یاخود ئەم یاری ئەوها ئەم یاری ئەوها وە بڵێ ژیری دەستکرد بەکارنایەنم مۆدێڵێکی کارکردنە ناتوانین لێی دەرباز بی لە بەروی بە ژیری دەستکرد بە پارەیەکی کەمتر دەتوانین شت بەرهەم بێنێ بەڵام creativity و چۆن دەڵێ ئیبداعی تێدا نییە لە بەرەوەی دەستی مرۆڤ کەمتر تێدا بەکاردێت تەنیا ژیری دەستکردە سلۆپە واتە کۆپی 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 کوڕی کۆپیە لۆیە دەڵێ ئەمە سەرەتای خۆر ئاوبوونی براندی ئێکس بۆکسە هەرچەند ئەو کابرای لە ناو مایکرۆسۆفت نەمایە خاننشینە بەڵام بۆچوونی خۆشی لەسەر ئەم هەڵاو بەزمە بڵاو کردەوە بێمە سەر هەواڵێکی دیکار لە جیانی ئێکس بۆکس بابێنە سەر وۆڵفنستاین بەپێی راپۆرتێکی نوێ بێت لەلایەن VGC و چەندی شوێنی جیاواز وەروە دزەپێکردنیشمان هەیە لەسەرەوەی کەوا لە ئێستاوە کار لەسەر بەشی سێمی وۆڵفنستاین دەکرێت و لە ئێستاوە چەندین ئەکتەری دنیای video game هەڵبژێردراون کاریان دەستکەوتووە لە ناو بەشی سێمی یاری Wolfenstein واتە بە فەرمی لە چەند هەفتەی داهاتوو یاخود مانجی داهاتوو یاری Wolfenstein لەوانەیە ئاشکرا بکرێن trailer ێک شتێکی لێ بزانین کاتێکەوە شتەکانیشمان زانی لەوانەیە بەمان بە دیارکەوێکەوە لەلایەن MachineGames بەرهەم دە یاخود ستودیۆیەکی دیکە کە پێشمە هەم MachineGames ی Xbox ە بەڵام بەرواری بڵاوکردنەوە شتانەمان نییە لە بەرەوەی ئەوە سەرەتای سەرەتای بەرەمێنانە maybe لەوانەیە دوو بۆ سێ ساڵ بخایەنێ بەلایەنی کەم. trailer ێکی نوێ لە بۆ یاری Forza Horizon شەش بڵاو کرایەوە کە چەندین biome ی جیاواز و کەش و هەوای جیاواز و نەخشەی جیاواز و شوێنی جیاوازی ژاپۆن پیشان دەدا و ئەوەی دڵخۆشم دەکات لەو ڤیدیۆی یاریەکەیەکەوە بە 4K 60 frame ڤیدیۆیەکە دروست کراوە بڵاو کراوەتەوە تا یاریەکە بە quality شی زۆر زۆر بەرز بێگومان بەردەست دەبێت Forza Horizon 6 یەکێک دەبێت لەو یارانەی کە Xbox maybe هیوای بۆ بخوازی کەوا بیباتەوە ئاستەی خۆی ئاستە top ەکەی خۆی کە ماوەی چەند ساڵێکە لە دوای لە دوای یاریی دیکەی Forza یاریی وای گەوری بڵاو نەکردێتەوە بڵێم لە ئاستی Forza Xbox ی پێ بناسرێ so Forza لە کۆتایی ئەمساڵ بڵاو دەکرێتەوە Playground Games هیوادارم ئەمەش بپێکن لە بەرەی ژاپۆن یەکێکە لە جوانترین وڵاتەکان so دڵخۆشم بەڕاستی دڵخۆشم. بێمە سەر هەواڵەکانی PlayStation و بۆ دەست پێ دەکەم بە شێوەیەکی surprise سۆنی بەرواری بڵاوکردنەوەی یاری Marvel's Wolverine ی بە پۆستێک بڵاو کردەوە نە trailer ێکی گەورە نە event ێک نە State of Play ک سیر بوو بەڕاستی و سۆنی بە فەرمی ڕاگەیان کە یاری Marvel's Wolverine بڕیارە لە پازدەی نۆی 2026 بڵاو بکرێتەوە کە پاری شتێکی وای کرد لە بۆ Ghost of Tsushima ی Ghost of Yotei پێما بی هۆکارەکە دوو شتە یەکەم سۆنی هەفتەی ڕابردوو خبر ینی هەواڵێکی خراپ بڵاو کردەوە ینی social media سۆنی زۆر زۆر خراپ بوو بەهۆی ئەوەی بەهۆی داخرانی ستودیو Bluepoint و ئەوانە بەڵام یەکێ لە هۆکارەکانی دیکە لەوانەیە ئەوە بێکەوە سۆنی پارساڵیش وای کرد هۆکارەکە GTA شەشە پارساڵ سۆنی هەرزانی GTA شەش دوا دەخرێ یەکسەر پۆستێکی بڵاو کردەوە کە یاری Ghost of Yotei لە مانجیدا لەو بەروارە بڵاو دەکرێتەوە لە دوای هەفتەیەک دو هەفتە یەکسەر ئاشکرا بکەوە GTA 6 دواخراوە واتە سۆنی دەیزانی کەوا GTA 6 لە مانجیدا بڵاو ناکرێتەوە ئیدی یەکسەر یاریەکەی خۆی لە مانجیدا دانا ئێستا سۆنی زۆر لە مانجی 11 دوور کەوتێتەوە هاتۆ مانجی 9 واتە مانجی دەشی بە بەتاڵی بەجێ هێشتووە هۆکارەکە ئەوەیە لەوانەیە سۆنی بزانین 100 بە 100 Rockstar لە مانجی 11 یاری GTA 6 بڵاو دەکاتەوە بۆیە یەکسەر لێستا بەرواری 15 مانجی نۆی 2026 بۆ خۆی داگیر کردووە لەم هەفتەیە هیچ یاریێک بڵاو نەکرێتەوە بۆ ئەوەی یاری Wolverine بڵاو بکرێتەوە بێگومان جوانتر دەبوو لە ڕێگەی trailer ێک یاخود شتێکیان لەگەری بڵاو کردباوە نەک تەنیا وێنەیەک و تەواو ئیدی بەڵام پێشم سەیرە لە هەمان کات یعنی مەسەن سۆنی لە مانجی سێ یاخود چوار ساڵ لە سەد بە فەرمی ڕایانگەیاندووەکەوە State of Play ێک دەربارەی یاری Wolverine ئەنجام دەدەن زیاتر یاریەکەمان پێ نیشان دەدەن ئەنی ئەوەی دەزانین بە شێوەیەکی فەرمی سۆنی بۆ تا ئەو کاتە چاوەڕێ نەدەکرد مەگەر داگیرکردنی تاریخ ئەو تاریخە نەبا یعنی سۆنی دەزانی ئەو تاریخە پێویستە زوو داگیری بکەێتە یاری دیکە و یاری ئەو تاریخە لێ دەبا لەبەر GTA 6 چونکە GTA 6 مانجی 11 بە کامی دەبا so دڵخۆشم کە بەروارەکەمان هەیە بەروارەکە زۆر دووریش نییە مانجی نوێ واتە مانجی دە یازدە دوازدە نییە باشتر نزیکتر بی و ئیشاڵە یاریی خۆش شتێک بەڕاستی Wolverine چکە من زۆر زۆر چاوەڕوانم بەرنامەم record کرد ئینجام هەواڵە هات بەڵام هەر باسی دەکەم ئەویش یەکەم وێنەی زنجیرە نوێیەکەی God of War بڵاو کرایەوە کەوا ئێستا شێوەی Kratos دەبینین شێوەی چۆنە لە زنجیرەکە ئەوە شێوەی Atreus دەبینین کە چۆنە کە کوچی کابرای گۆتی دەڵێی Kratos ت لە ناو جپسی لونە لونە لە دەرچووە خەڵکێکی یەکجار زۆر reaction ێکی negative یان بەرامبەرم وێنەیە هەیە یەکەمیان نەک لەبەرەوەی کە ئەو ئەکتەری کە ڕۆڵی Kratos دەگێڕێ ئەکتەرێکی خراپ بەڵکو یەکێکە لە ئەکتەرە هەرە نازدارەکان کە Ryan Hoost ە کە ڕۆڵی Thor ی دەگێڕا لە یاری God of War Ragnarok Atreus ەکە okay ە بەلامانەوە زۆر گرنگە لە بەری منداڵە شێوەی دەگۆڕدرێ هەرچۆنێک بێ گرنگ نییە بەڵام Kratos بەلای gamer ان و بەلای هەوادارانی God of War زۆر زۆر گرنگە شێوەکەی مەقبول بێ قبولکراو بی acceptable بێ هۆکارەکەش بەوەی دەگەڕێتەوە کەەوە تاوەکو ئێستا جگە لە زنجیرە یاریەکانی God of War شێوەی دیکە Kratos مان نەبووە باسی skin ەکەی Fortnite ناکەم بێگومان ئەمە زیاتر بە کۆسپلی دەچی کە خەڵکی زۆر لە comment نووسیتی بە کۆسپلی دەچی کۆسپلی واتە خەڵکی یاسایی لاسای کارکتەرێکی بەناوبانگ کەنەوە جلوبەرکە پۆشن makeup پۆشن نەک بە مەزەن Kratos ێکی ناو زنجیرەیەکی عملاقی وەکو Prime Video یاخود ئەمازۆن بچین نازانم. باوەڕ ناکەم ئەو زنجیرەیە بەو شێوازە بەقوت بی کەوا خەڵک بیر لێ دەکاتەوە بەقوتە یەکەم ناتوانانی هوەری video game بە ئاسانی بێتێ ناو زنجیری تەلەڤزیۆنی لەبەری هوەری video game interactive ە تۆ خۆت کاردانەوە دەکەیت تۆ دەبیتە ئەو کەسێکی یاری دەکەم لە زنجیرە تەنیا سیر دەکەیت تۆ کەسی سێم سیر دەکەیت نەوەک کەسی یەکەم بەلایەنش دیکەشەوە سیرکەم وەکو دیفاعێک لەو شتە لەو وێنەیە پێم وابی خێرا بوونە لە بڵاوکردنەوەی وێنەیە لەبەرەوەی ئەمە تازە بەرەمێنانی دەستی پێکردووە واتە in production ەوە خۆشیان نووسیویانە کە چیرۆکی کرێتۆس لە زنجیرە نوێیەکەی Prime Video لە production ە واتە تازەستی پێکردووە واتە هێشتا visual effect ماوە کاریگەری وێنەیی ماوە فیلتەر ماوە واتە ئەمە ئەوها نابی لەگەڵ ئەو کۆتا بەرهەمەی کە دەیبینی من پێم وایە تۆزێک کاری زیاتری دەوێت تاکو ئەرا خەڵکە زۆر دەڵێن زەعیفە ڕان هۆڵز ڕۆڵەکەی زۆر زۆر بەکو لاشە وەکو جەستە ئانەک لاشە جەستە زۆر زۆر لاوازە دەکرێت قەڵەوتر بە six pack و تەرتیبات و شتەکانی وەک کرەیتۆسی بە و ڕیشیشی ڕیشی ڕان هۆڵستی پێما بوو دەبایە دەستکاریان کرد بە زیاتر پڕتریان کرد بە نەک بەو شێوازە وا makeup ەکەی کە لە بۆشیان کردی بەڕاستی زۆر پێوە دیارە کە makeup ە هەرچەندە لە یاری God of War کرەیتۆس خۆی هۆکارێک هەیەکەوە دسمی بەو شێوازە سپیە و خەتە سوورەکە بێداهاتیە پێم وابی زۆرتان نەزانن و کەسانی نازانن ئەمە ئاشی یاخود خۆڵی خۆڵەمێشی ژن و منداڵەکەی دیکە بەدەستی خۆی کوژراون هاتۆتە سەر جستەی ئەمە یەکێکە لە هۆکارەکان مەسەن نسمی وایە و ئەو خەتە سوورەش پەیوەندی بە برایەکەی وێنە spoil ناکەم شتانە بەس مهم پێدەچیکەوە makeup کراوی پێدەچیکەوە کۆسپلی بی ینی هەوادارێکی Star Wars ئەوە Star Wars هەوادارێکی God of War بیەوێ خۆی وەکو God of War ێک وەک کرەیتۆس نیشاندا بەم شێوازە دەبی نەک وەکو زنجیرێکی زەبەلاحی multi میلیۆن دلاری بێ ئێستا جەستا ئەو ڕەئیمە کە پێشتر لەسەر ڕەئیە بووم ئەمە بکرابایە سێ فیلمی ئیملاقی زەبەلاحی وەکو هاشێ Lord of the Ring و ئەوانە باشتر دەبوو لە زنجیری تەلەڤزیۆنی چکە زنجیری تەلەڤزیۆنی عادەتەن پارەیەکی کەمتری لە بۆ خەرج دەکرێت لە چاو فیلمێک مەسەن دە کاژمێر لە زنجیری تەلەڤزیۆنی maybe بگاتە 500 میلیۆن دلار بەڵام بە سێ فیلم لەوانەیە بگەنە ملیۆن ملیارێک دلار لە ڕووی پارەوە هەرچەندە زیاد بەکارهێنانی پارە لە زنجیر و زنجیرە و فیلم بە مانای ئەوەی نایە کە شتەکەت باشترە بەڵام لە بۆ جیهانێکی fantasy وەکو God of War چەندی پارە زیاتر لێ خەرج بکەی بۆ ئەوی visual ە جوانتر بی شوێنەکان جوانتر بی هێشتا کەمە لەبەرەوەی لە یاریەکان هەموو شتێکمان بینیوە هەتا یعنی هەر شتێکی fantasy هەیە لە زنجیری God of War هەیە پێدەچێتەوە هەمان چیرۆکی سەرەتای یاریەکە بیکەوە کرەیتۆس ڕاهێنان بە ئەترێسی کوڕی دەکە لە یەکەم trailer ی God of War 2010 بینیمانکەوە کرەیتۆس ڕاهێنانی پێ دەکرد و تیر و کەوانەکەی بەکاردەهێنا بۆ ڕاوکردنی ئاسکەکە کە کوڕەکەی خێرایە و پەلە دەکات کرەیتۆس دەڵێ قسە بەناو بانکەی دەکە کە دەڵێ نابێ خێرا بکەی دەبێت دان بەخۆت دابگری ئەندە قسەی زۆر بەقوت دەکە وەکو باوکێک لە بۆ منداڵەکەی خۆی کە چیرۆکێکی زۆر زۆر زەبەلاحە لە ناو جیهانی God of War ئەویش پەیوەندی کرەیتۆس لەگە منداڵەکانی ئەمە دووە منداڵێکی نمونە نازانم پێتان چۆنە ئێوەی خۆشەویست لە comment بینوسن شێوەی کرەیتۆستان پێ چۆنە من بە خۆم وەکوتم ئەنی disappoint م بەڕاستی ناڵێم بە تەواوەتی disappoint م maybe لە داهات زۆر زۆر باشتری بکەن نازانم لەوانەیە بەڵام تاوەکو ئێستا ئەو هەستم لە بۆ دروست نەبووە کە بڵێم okay یەکێ دەبێت لە زنجیرە ڕاقیەکان هەرچەندە من بە زنجیری یەکەمی Last of Us یش مەمنونم لەو ئاستەش بی بەش یەکەمی Last of Us وەرزی یەکەمی زۆر زۆر ناوازە بوو لە چ ئەوەیکەوە زنجیری تەلەڤزیۆنی وەکوتم زنجیری تەلەڤزیۆنی زەحمەتە بتوانێت هونەری video game و جادوی video game دووبارە بکاتەوە لە بۆ بینەر یاخود gamer so بۆچونی خۆتان لە comment بنووسن ئێوە پێتان چۆن بوو بەپێی هەواڵێکی سیر و سەمەرە و جیاواز پێ پێدەچێت سۆنی لە بڵاوکردنەوەی یاریەکان لەسەر PC بە تایبەتی Steam و Epic Games و ئەوانە پاشگەز ببێتەوە چی دیکە یاریە گەورەکانی خۆی لەسەر Steam ی بەردەست نەخە یاخۆ لەسەر PC بەردەست نەخە چێژە قسەیە دەکە جیسن شرایەر لەگەڵ جەماعەتی Digital Foundry لە هەفتەی ڕابردوو ئەو قسەیان بڵاو کردەوە کە دەڵێن گوێیان لێ بۆنە ناو کۆمپانیای سۆنی کە زۆر بە جدی بیر لەوە دەکەنەوە چی دیکە یاریەکانی خۆیان لەسەر PC بڵاو نەکەنەوە تەنیا و تەنیا exclusive ی کەنە سەر PS5 هۆکارەکەش بۆ ئەوەی دەگەڕێنەوە کەەوە یەکەمیان نیانەوەی یاریەکانیان لە داهاتوو بێتە سەر Xbox چکە دەشزانن یاریەکانیان دێتە سەر Xbox دووەمیشیان زیاتر بیر لەوەی دەکەنەوە کەەوە مەسەەن فرۆشی console هێشتا زیاتر بکەن چکە دەزان کەوا console ەکان زیاتر و زیاتر تاخیتر دەبن مەسەر نەوەی داهات و تاخیتر دەبێت دەڵێ داهاتێکی واشی لە بۆ سۆنی کۆ نەکردەوە هەرچەندە داهاتەکەیان زۆرە ملیاران دلاری کۆ دەکاتەوە لە پی لە PC بەڵام ناگاتە ئەو ڕێژەی کەوا سۆنی مەسەر PlayStation بە حیاتی کۆی دەکاتەوە بۆیش ئەگەری هەیە سۆنی یان تاقیتر بڵاویان کاتەوە یان هەبە یەکجاری چی دیکە یاریەکانیان لەسەر PC بەرتەست نەخە کە. نازانم شتێکی باشە یاخود خراپ لۆ gamer ان خراپە لە بەرەی gamer انی PC مەسەەن لەوان خۆشە کە یاریەکە لەسەر PC بەرز دەبێت بلۆ خۆیان لەسەر PC یاریی PlayStation دەکەن بەڵام ئەگەر نەبێت دەبێت PlayStation ێ بکڕن بەڵام جیسن شرایەر بە بەلاش قسەیە ناکات لە بەرەی بەناباکترین و پشتڕاستکراوترین ڕۆژنامە نووسە لە دنیا video game so بزانین دەڵێ چەندین شت هەیە لێستا حالی ناو PlayStation ی لە گۆڕانکاریدا so بزانین چ ڕوودەدا یەکێ لەو شتانەش ئینشاڵا لادانی هەرمن هۆستە وەکو بەڕێوەری ستودیۆکانی PlayStation لەبەرەی بەڕاستی و کەورە لە سەردەمی و سەردەمی وی یاری باش زۆر کەم بڵاو کراوەتەوە بێ بەسەر هەواڵی یاریەکە سەرتا بە GTA شەش دەست پێ بکەم بەپێی راپۆرتێکی نوێ بێ و پێی leak ێکی نوێش بێ خەڵکێکی خەڵکی زۆر قەرەباڵغی لەناو یاری GTA شەش بە شێوەیەک دەبێت کەوا لەگەڵ ڕاستیەکی جیا ناکەیتەوە مەبەستەکەش تەنیا ئەوە نییە کە شێوەیان بەڕاستی دەچی قەرەباڵغەکان واتە خەڵکەکە بەڵکو لە ڕێ جوڵە و تەعامولیان لەگەڵ کەش و هەوا و شوێنەکە و environment ەکە نمونە بەپێی ئەو دەنگۆیە و rumor ە بێ دەڵێ کاتێ دەچیتە فڕۆکەخانە یان دەچیتە سوپەرمارکێتەکان بە سەدان کەس و دەیان کەس NPC جیاواز دەبینی کەوا دەجوڵێن نمونەکە دەچیتە مارکێتەکە خەڵکی دەبینی کەوا ئەشیا دەکڕێ شت هەڵدەگرێ و loop ێکیان هەیە NPC ەکان دەچن شتە پارەش دەدەن و دەستنە دەرەوە ئیدی بە پێیان دەڕۆن یان سواری سیار دەبن یان پاسکی یان شتێک لە مەتاریش هەمان شتە لە فڕۆکخانەش هەمان شتە دێنە ژوورەوە جانتایان پێیە دەسوڕێنەوە و بەرەو فڕۆکەیەکدا ڕێ دەکەن. دەڵێ activity یان هەیە جوڵی جیاوازیان هەیە بەهادی دەڕۆن هەندێکیان غار دەدەن ڕادەکەن وەکۆی بڵێ بە پەلەنە تەنانەت cashier ەکان stocker ئەو کەسێک کە پارە وەردەگری و پارە دەگۆڕتەوە ناو هەر هەمووی لەناو یاریەکە هەن ئەوە بەپێی کەسێکە کە دەڵێ پێشتر لە لەعنی تاوەکو 2022 لە ڕۆکستار کاری کردووە 2022 ڕۆکستاری بەجێشتووە بەڵام دەڵێ ئەم مۆدێڵە کارکردانیان ئانە ناو یاریەکە داناوە و ئەنجام دا و دەڵێ سەد لە یاریەکەش دەیبینن کە پێم وایە شتێکی زۆر سەرنجڕاکێشە و زانیارێکی گرنگە پێم وانییە ئەمە زانیاریەک بێ بڵێم fake ە یاخود درۆیە یان شتێکە لەبەرەوەی ئەگە سەری یاری Red Redemption Red Redemption دوو بکەین ڕێک هەمان شتمان هەیە ئەگە بچێ ناو هەر یەک لە شارۆچکە بچووکەکان دەبین کەوا خەڵک بە گشتی بێکەوە دەجوڵێن خەریکی کارکردنن خەریکی ژیانن تەنان ئەگەر بە دوو یەک یەکێ لە جوتیارەکانی ناویان Red Dead بکەوی دەبین کەوا لە خەو هەڵدەستێ دەچێتە سەر کارەکەی کارەکەی خۆی دەکا تەنانەت مسن چاندنە بەخێوکردنی ئاژەڵە هەر هەمووی دەکا و شەوەکە دەستەوە ماڵی خۆی ئەگە بە دووی کەوی واتە NPC ەکە ژیانی خۆی هەیە ئەوە لە یاریەکی وەکو Red Dead بوو لە ساڵی 2018 واتە لە 2015 و 16 ڕۆکستار کاری لەسەر دەکرد بەڵام ئێستا لە پاش ئەو ساڵە بێگومان قەبارەی GTA زۆر زۆر گەورەترە و ڕۆکستار بێگومان کاری زیاتریشی کردووە کە ئەم جۆرە خەڵکان و کەسایەتیانە NPC یانە ناو یاریەکە وجودیان هەبێ و ئەم جۆرە کارانە بکە من پێم وایە شتە دەبینین و هیواداریشم بێگومان ببینین و هیواداریشم وەزعەکە زۆر وشک بووە زانیاری زیاتر لەسەر GTA 6 لەلایەن ڕۆکستار بڵاو بکرێتەوە بەڵام شتە بگومان ڕۆکستار وتی مان لە هاوین لە هاوین چاوەڕوانین وەروە یاریی نوێژ لەم هەفتەیە ئاشکرا کرا کە سەرنج ڕاکشام کە جێف کیلی لە تویتەر retweet ی کرد بۆ ڕکلامێکی بچوکی بۆ کرد یاریەکە بە ناوی We Are So Cooked ئێمە یعنی ئێمە بە تەواوەتی خەریک لەناو دەچین خەریکە لەناو بچین یاریێکی co-op ە یەک تا چوار کەسیە توانین بەتەنی بیکەیتەوە چوار کەس بیکەین ئەویشەوە بکەوە تۆ چەند هاوڕێکن دەکەونە ناو کێشەیەکی گەورە کەسێک گیانە دەست دەدات لە یەک لە تاقمەکەی تو یەکی کەسێک گیانە دەست دەدات تۆ دەبێ ڕێگە چارە بدۆزیتەوە بۆ ئەوەی لاشەکە لە ناو هوتێلەکە لە شوێنەکە ببیتە دەرەوە بێ ئەوەی کەوا کەشف ببی. ئاشانەبوونت قورسترین بەشی یاریەکەی یارێکە کۆمیدی دیارە خۆش دیارە بڕیارە لەم ساڵ بڵاو بکرێتەوە بێمە سەر Assassin's Creed هەواڵێکی گەورەمان هەیە لە مەفتەیە بە هەماشێ ئەوش گۆڕانکاریە لە بەڕێوەچوونی کۆمپانیا Ubisoft و کۆمپانیا شتەکان ئێستا دەرهێنەری یاری Assassin's Creed هێکسێ کلینت هۆکینگ کە پێشتر یاری Assassin's Creed Black Flag و یاخود بەش چوارم یاری Assassin ی دروست کردووە خۆی ئێستا ئێستا حالیان بەڕێوبەری تەواوی بەرەمێنانی یاریەکانی Assassin ە لە Ubisoft واتە franchise ەکەی بە کامل لە بەردەستە کە یەکێکە لە کەسایەتیە باشەکانی Ubisoft لە بەری Black Flag یاریی زۆر ناوازە بوو یاری Far Cry دوی دروست کرد بوو کە ئەویش بە هەمان شێوە زۆر زۆر ناوازە بوو so دڵخۆشم و هیواداریشم سەرکەوتوو بێ لە کارەکەی خۆی بە تایبەتیش یارەکەی نویارە نوێیەکەی Assassin's Creed هێکسێ کە یاری داهاتوی Assassin ە کە یاریەکە باسی jungle ەکانی ئەڵمانیا و witchcraft و ساحیرەکانی ناو یاخود ئەو ئافرەتە پیرێژنە جادوگەرەکانی ناو دارستانەکانی ئەڵمانیا و شتانە زۆر زۆر چاوەڕوانم بێمە لای Warner Bros لەم هەفتەیە بە فەرمی ڕانگەیان کەوا لە 2027 2028 دەگەڕنەوە لای گەورەترین یاریەکانی خۆیان biggest franchises. ئەوە بەڕێوبەری جێبەجێکاری Warner Bros Games ە قسەی کرد جا گەورەترین گەڕانەوە بۆ گەورەترین یاریەکانی خۆیان بێگومان یاریی وەکو باتمانە بێگومان هەمومان بیرمان بۆ باتمان دەچی مەسەن یان باتمان یان Mortal Kombat ە یانیش Harry Potter ە نوێکەیە بەڵام نازانم نازانم بەڕاستی مەبەستیان چییە بەس هیوادارم باتمانێکی نوێمان هەبێ و هاوشێوە یاریەکانی Arkham Knight بەشێکی نوێمان هەبێ بەشی چوارەمان هەبێ یاخود گەڕانەوە بێت لە بۆ Shadow Mordor زۆر کەسم بینی داوای Shadow Mordor ی دەکەی ببینیم بزانین چ ڕوودەدا بەڕێوبەری گشتی کۆمپانی Ubisoft لەم هەفتەیە ڕایگەیاند کەوا زۆر خەڵک دەڵێن یاری نوێتان نییە بەڵام بەڵێ یاری نوێمان هەیە نمونە دوو یاری Far Cry لە چەند یاریەک یاخود دوو یاری Far Cry لە بەرمێنانە لەگەڵ چەند یاریەکی Assassin's Creed واتە نەک یەک یاری دوو یاری Far Cry لە بەرمێنانە کە ئەمەش ڕێک هاوتەری بە لەگەڵ دەنگۆیەکانی ڕابردوو کە باسم کردووە یاریەکیان پێدەوترێت بەشی هەفتەمی یاری Far Cry یەکەچیان یاریی ئۆنلاینی Far Cry بەشی هەفتەم یاریی Far Cry لە کەنەدای دەبی لەنا بەفر دەبی باسی خانەوادەیەک دەکە منداڵێکیان ون بووە کەوتوتە نە شوێنێک نا بەفرۆشتانێ یاری ئۆنلاینەکە زۆری لەسە نازانین لەبەرەوەی ئەو شتانە گوێم لێ بووە پێم وایە گۆڕانکاریان بەسەردا دێ بەڵام ئەوەی دەزانین کەەوە لە بەشی هەفتەم یاری Far Cry لەسەر عیلێکی بەناوبانگە کە منداڵەکەیان دزراوە و دەبێ بچنە کەنەدا بۆ ئەوی بیدۆزنەوە هاوشێوەی یاری Far Cry four کە چیڕۆکەکەی زۆر زۆر بەدڵ بوو هەرچەند دزین نەبوو منداڵ دزین و شت نەبوو بەڵام سەرنجا چێژ مهم بەلامەوە و چەند زانیاریی نوێشمان وەرگرتووە لەسەر یاری نوێیەکەی Samsung Tindelstone Story کە یاریی triple A نییە زەبەلاح نییە بەڵکو double A یە کە بەدڵمە یاری double A یەکان دایمەن چێژیان زۆر زۆر زیاترە هاوشێوەی یاریی Max Payne ە نەک یاریی وەکو مەسەلەن Grand Theft Auto یاخود GTA نرخی یاریەکە تاوەکو ئێستا لەسەر PC کە بڕیار لە هەشتی مانگی چوار بڵاو بکرێتەوە 25 دلارە تاوەکو ئێستا لەسەر console ی نازانین بەپێی نرخەکەی بیوەتە یاریەکە زۆر گەورە گەورە نییە دەڵێ بەپێی ئەو دیمەنە نوێیانەی کە بینیم دەخولەکێک لە gameplay ەکەی بڵاویان کردوێتەوە یاریەکە لێخوڕینی ئۆتۆمبیلەکەی جوانە شوێنەکان تاو linear ن ئەوەتە open world ی open world نین بەڵام قەشەنگن جوانن لێکۆڵینەوەت هەیە دەچێت شوێنێک لێکۆڵینەوەک دەکەی قسەیەک دەکەی دەچێت شوێنێکی دیکە بۆ ئەوی لێکۆڵینەوەکە بەردەوام بکەیت تاقەکردنت هەیە جوان دیارە بەڕاستی من چاوەڕوانی ئەو یاریەم بەڕاستی زۆر زۆر چاوەڕوانی ئەو یاریەم هیواداریشم لە داهاتووی نزیک لەسەر console ەکانیش بڵاو بکرێتەوە لە بەرەوەی gamer انی console عادەتەن لە یاریە double A یەکان تۆزێک بێبەشن لە بەرەی زیاتر لەسەر Steam ی بەردەست دەبن. جێف کیلی بەرواری showcase ی Summer Game Fest ی ئاشکرا کرد کە بڕیارە لە پێنجی مانگی شەش بە فەرمی ئەنجام بدرێ کە دەکەوتە ڕۆژی هەینی ئەم جارە کە دڵخۆشم کەوتە ڕۆژی هەینی لەبەرەوەی هەمومان لە ماڵ خۆمەی ساعتم شای showcase ەکە دەکەین Summer Game Fest دەکەین کۆنفرانس دەکەین و یاری نوێەکانیش دەبینین. بێتە سەر یاریەک بە ناوی ماوس ئەو یاری کە زۆرش باسم کردو بەڵام زۆربەتان نازان یاری ماوس PI for Hire یەکی لەو یارانی کە من زۆر چاوەڕوانم بەرواری بڵاوکردنەوەکەی بۆ ماوەی مانگێک دواخرە لە مانگی سێ هاتوتە مانگی چوار هۆکارەکەش ئەوەیە دایانەوێ ئەزمونێکمان پێ بدەن بۆ ئەوی لەبیری نەکەێت چاڕوانی ئەو یاریەم هەر کاتێ بڵاو بکرێتەوە ڕۆژیەکە من ئەو یاری دەکڕم دەکەم و بێگومان ڤیدیۆشی لەسەر دەکەم خۆشەویستانم ئەوەش بەرنامەی سفرێک ژیری بوو هیوادارم بەرنامەکەتان بەدڵ بی تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.